هەرمێژوو نووسانە دەفەرمون ئەو ڕۆژەی کەوا ئیبراهیم باوکی پێغەمبەران عەلەیه ئەفضەڵ الصەلاة والسەلام کە بتەکانی شکاند و بێ باوەڕان ویستیان لە ناوی بەرن و ئاگریان بۆ کردەوە فأنجاه الله من النار بەڵام خوای گەورە لە ئاگرەکە ڕزگاری کرد و پشتی پێغەمبەرەکەی خۆی گرت ئەو ڕۆژەی کەوا باوکی پێغەمبەران گەورەمان ئیبراهیم سەلامی خوای لەسەر بێ لە ئاگرەکە ڕزگاری بوو دەکەوێتە ئەم مانگەوە کە مانگی محەڕەمە بۆ ڕووداوگەلێکی گەورە و مەزنە ئەمەش لە زیهن و خەلفیەتی مێشکی مرۆڤایەتیدا دەمێنێتەوە کە خوای گەورە سوبحانەه و تەعالی لەو مانگەدا نوح پێغەمبەری ڕزگار کردبێ لەو مانگەدا ئیبراهیم پێغەمبەری ڕزگار کردبێ شایستەی ئەوەیە کە سوپاسی خوای گەورەی تێدا بکرێت و هەندێک دەفەرمون دوای فراقێکی زۆر و دوورکەوتنەوەیەکی زۆر لە نێوان پێغەمبەر یەعقوب عەلەیه سەلام لەگەڵ پێغەمبەر یوسفی کوڕیدا کە ماوەگەلێکی زۆری پێچوو هەندێک بە 40 ساڵ ناوزەندی دەکەن و بە ئازار و ناڕەحەتێکی زۆری خۆشەویستی باوکانە بۆ ڕۆڵەکە و جگەرگۆشەکەی کە دەیزانی داهاتوویەکی هەیە و دەبێتە هەڵبژاردەی پەروەردگار لە نیگەرانی و دوورێتی ئەودا و بیضت عەیناه من الحوزن فهو کەظیم کە چاوەکانی سپی بوو لە خەم و خەفەتدا خەم و خەفەتە مرۆڤەکانە کوژێ خەم و خەفەتە چاوەکان توێرەکا خەم و خەفەتە هۆکاری هەموو ناڕەحەتیەکانە خەم و خەفەتە وا دەکا گەنج پیر ببێ خەم و خەفەتە وا دەکا ڕیشی ڕەش سپی ببێ خەم و خەفەتە وا دەکا کە مرۆڤەکان پشتیان بچۆمێتەوە وەگەرنا تەمەن ژمارێ هەتا بتوانین خۆمان پارێزین لە خەم و خەفەت تەوەکول بەخوا بەستین لەسەر ناڕەحەتیەکان بەڵام ئێمە مرۆڤین بێگومان لە هەندێکی ڕزگارمان نابێ و هەر تەبیعەتی ژیان وهایە کە خەم و خەفەتی تیایە ئەو ڕۆژەی کە خوای گەورە یوسفی بە یەعقوب شاد کردەوە سەلامی خوایان لەسەر بێ لەم ڕۆژانەدا بوو لە تاسوعادا بووە و ئەو کاتە بووە کە لە مانگی محەڕەمدا بووە کە چە نەخۆش و شادیە خوای گەورە هەموو دوورەکان دڵە لێک زبیرەکان ئەوانەی کە شەپۆلی دنیا بەڕاست و چەپیدا بردوون ناڕەحەتەکانی ژیان لێکی درخستوون خوای گەورە ئەوانیش بەیەک شاد بکاتەوە و ئەوەی کە فەرموودەی سەحیحی زیاتر لە چەسپا و لەسەرە و گومانی تیانیە ڕووداوگەلێکی زۆر گەورە و مەزن کە ئەویش کاتێک کە فیرعەون شوێن گەورەمان مووسا و باوەڕداران دەکەوێ بۆ ئەوەی هەموویان لە ناو بەرێ و هەموویان بکوژێ و مەعفیان بکاتەوە و هیچیان لەسەر زەویدا نەهێڵێ لەم مانگەدا بووە کە مانگی محەڕەمە کە لە عاشورادا بووە کاتێک کە فیرعەون خۆی و شەیتانەکان کە لە دەوروبەری بوون لە سەربازەکان و لە ملهوڕەکان و لە چەپڵە لێدەرەکان و لە ئافەرینکەرەکان کە ویستیان ئین هاؤلاء لشرذیمة قەلیلون وتیانە و موسڵمانانە کۆمەڵێکی زۆر کەمن مشتێکن ئەمانە چین هەموویانە کوژینەوە بڕین بەڵام ئەوە بوو قەدەری خوا شتێکی تری هێنایە بوون خوای گەورە فەرمانی کرد کە ئەی مووسا تەوەکول بەخوا بەستە کاتێک کە فیرعەون و شوێنکەوتوانی بەم هەموو تەبوو تۆزەیان کردبوو و هاتن بە سواری ئەسپ و بە چەک و سیلاحیانەوە تەپوتۆز بەرز بوو یەوانێ تەنانەت ئەوانەی کە لە دەوروبەری مووسا پێغەمبەردا بوون سەلامی خوای لەسەر بێ هاواریانێ بەرز بۆوە قال ئەسحاب مووسا ئینا لەمودڕەکون هاوڵانی مووسا وتیان بەڕاستی ئیتر وا ئێمە تەواو ڕزگارمان نابێت فیرعەون بە زاڵمێتی خۆی بە پیاوکوژێتی خۆی تازەن مەحفمانەکاتەوە هیچمان نامێنێ بەڵام گەورەمان مووسا فەرمووی قال کەلا ئین مەعیە ڕەبی سەیەهدین نەخێر پەروەردگارم لەگەڵمایە خۆی هیدایەتمەدا ئەو وشە گەورە و مەزنەکە لەسەر زاری پێغەمبەران دەوترێ و لەسەر زاری میلادگرانی پێغەمبەران دەوترێ و قالوا حەسبنا الله و نیعم الوەکیل ئەو کاتەی کەوا هەموو دەوروبەر لە نێوان دوو تیرە و تایفەتا خۆیان دەبیننەوە هەندێکیان دوژمنی سەرسەختن هەندێکیان دۆستی بەدبەختن کە پشتت تێدەکەن کە یارمەتیت نادەن کە هاوکاریت ناکەن کە سەرت ناخەن ئەبێ تەنها هانا بۆ لای ئەڵڵاه بەری ئین مەعیە ڕەبی سەیەهدین بەڕاستی خودا پشت و پەنامانە
او بخواي قورا فرمي اي موسى بقوشانكت بدبا او دريا يدا كالبردم تايا وخواي قورا ريقي وشكانيتا بو فراهم ديني او روجبو كوا قورا من موسى بيغمر سلامي خواي لسر بي لقل شوان كوتواني لباور داران رزقاريان بو لو دريا يبرينواني وبرو رزقاريو برو هيمنيو برو آسايشي هنگاويان دا لدسي فرعون رزقاريان بو او بو كوا لروجي دي محرم دا بو كبي دوتيد عاشورا واتديم روج ومسلمانان كاتيك لشاري مدينة شتيكي تريان ديد اوان بروجود بن لعاشورا دا بيغمر إخوة عليه الصلاة والسلام فرموي ايمال بيشترين بو موسى بيغمر سلام اخواي لسر بيك اسفاس اخواكين اخوا بيغمر يكو باورداراني رزقار كدو لدسي فرعون و ايه مشتاي دا بروجود بين و تيان يا رسول الله جولك كان لروجي دا بروجود بن فرمي اگر خواته من با من جاواز بم لوان لنوي محرم و دي محرم اجدا بروجود بم كديارا خير و اجو پاداش بروجود بن تيان دا پیغمبر خواه فرمي عليه الصلاة والسلام اميدكم كقناهي صالي را بردوتان بسريتوا كامش براسي مجديكي خوشا كدبي انسان ايمان دار دلی پی خوش بکا و هندگ لمیجونسان دفرمون سیدنا یونس کاتی کلناو دریا که ابونو کوت ناو سنجی نهنگا و هل محرم دابو کوا نهنگا کفری دایوانی سرزوی و رزگاری بول مردن و هر او روزانش بو کوا پیغمبر ایوب سلامی خوای لسر به خوای گور سبحانه و تعالی شفای دا لون خوشی و ناراحتی کتی دابو اینی مسن یضر و انت ارحم الراحمین كدعائك الخواي قولة شفاي بو بدا خواي قولة سبحانه وتعالى شفاي بو نادونا نارحتك رزقاري بو كوابو لمانجي محرم دا كومالي روداو قل رويداو بز هو كاري سركي بروجبوني مسلمانان لنو دي محرم دا اويك خواي قولة سبحانه وتعالى قولة من موسى بيغمري رزقار كدولة دسي فرعون شنك فرمودكان لنباروا تشسباون وقل صحيحي مسلم داهاتوا